کارمەندانی پاککەرەوە لە پێناو بەدەستهێنانی پاروویەک ناندا لە ناخۆشترین و ناتەندروستترین شوێن کار دەکەن. لە قەزای سۆرانی سەر بە پارێزگای هەولێر، سەرەڕای ماندووبوونێکی زۆر و بوونی مەترسی لەسەر تەندروستیان، تاوەکو ئێستا کۆمپانیا پێنج مووچەی پێنەداون و داوا دەکەن ئەو مووچانەیان بۆ خەرج بکرێت. ئێمە وەکو کرێکاری کۆمپانیای پاپا گروپ لە چار پێنج مانگ جارێک موچەکمان ئەدرێتێ کە ئەو موچەش وەل ئەگرین بەڕاستی ئەمە نزان چ لێ بکەینێ لەسەر لەسەر ئەو موچەش قەرداریش ئەبینەوە ئیشەکەی مەش ئەوەیە کە پاشماوەی خەلکی دینین فڕێ ئەدەین ئیشەکەی زۆر بێسەر و بەرە بێ زەلەتە ئەمەش مەجبورین کە بین ئەو ئیشە بکەین ئەگەر ئەگەر ئەمەش ئیشەکەن لە دەستدابی شەکی ئەوەی بی ئەمەش مەجبور نین ئەو ئیشە بکەین. ژیانەکی پیسە ژیانەکی ناخۆشە بەس چیە مەجبورین دێینە ئەو ئیشەی نەکواوە خۆی زۆر خرابە نەخۆشی تێدایە زۆر خرابە موچەکانمانی وەڵای زەعیفە 300 هەزارە هەتا ئەو 300 هەزارەی وەردەگرم 200 300 500 هەزاری قەرز دەکەم و و لۆ ماڵ و منداڵی خۆ سەرف دەکەین. بەهۆی پێنەدانی مووچەکانیانەوە لە ماوەی ڕابردوو چەندین جار کارمەندانی ژینگەپارێز مانیان گرتووە، بەو هۆیەوە شار پڕ بووە لە زبڵ، بەڵام تاوەکو ئێستا کێشەکەیان چارەسەر نەبووە و وەک خۆیان دەڵێن پێنج مووچەیان لەلایەن کۆمپانیاوە پێنەدراوە. ساڵانە لەلایەن حکومەتەوە پارەیەکی زۆر لە خاوەنکاران و فرۆشیاران وەردەگیرێت و بودجەش بۆ چارەسەرکردنی زبڵ و خاشاک تەرخان دەکرێ، لە ئێستاشدا بڕی سی ملیار دینار لەلایەن وەزارەتی شارەوانی و گەشتوگوزار بۆ خاوێنکردنەوەی شەقام و ڕێگەوبان و کۆڵانەکان لە زبڵ و خاشاک لە سنووری سۆران تەرخان کراوە، بەڵام کێشەی زبڵ و خاشاک و مووچەی کارمەندانی چارەسەر نەبووە. بێگومان کێشەی کۆکردنەوەی خۆڵ و خاشاک یەکێکە لەو پرسانەی کە لە ڕابردوودا لە سنووری سۆران ڕاستەوخۆ درایەتە کۆمپانیایەکی تایبەت بە ناوی پاپا گروپ و ئەو کۆمپانیایە لە ماوەی ساڵانی ڕابردوودا ئەرکی پاککردنەوەی خۆڵ و خاشاکی ناوچەکەی لە ئەستۆ گرتووە، بەڵام بەپێی ئەو گرێبەستەی کە لەگەڵ وەزارەتی شارەوانی کردووە، گرێبەستەکەی وەکو خۆی جێبەجێ نەکردووە، ئامێری پێویستی نەبووە و مووچەی کارمەندەکانی لە جگە لەوەی کە بە ڕێژەیەکی کەمی داوە، لە کاتی خۆشیدا نەداوە. هەمیشە گرفتی مانگرتنی کرێکارەکان هەبووە، ئەمەش وای کردووە کە ژینگە پیس بێت و مانگرتن بەردەوام بێ. بۆیە ئێمە کات و خۆشی لە لیژنەی شارەوانی لە پەرلەمانی کوردستان سەرنج و تێبینی خۆمان ئاراستەی وەزارەتی شارەوانی کردووە سەبارەت بە پرسی گرێبەست بۆ پاککردنەوەی خۆڵ و خاشاکی شار و شارۆچکان بە دیاریکراویش لە سنووری سۆران. دانەمەزراندنی کارگەی ڕیسایکلین و فڕێدانی زبڵ و خاشاک لە نزیک شار و چارەسەرنەکردنی بەشێوەیەکی زانستیانە دیمەنێکی ناشرینی بە قەزای سۆران داوە. زبڵخانەی سۆران دەکەوێتە نێوان قەزای سۆران و ڕەواندوز، ڕۆژانە 70 تۆن زبڵ و خاشاکی چوار قەزای لێ فڕێ دەدرێت، ئەمەش وایکردووە ڕووبەرێکی زۆری زەوی و ژینگەی ناوچەکە پیس ببێت. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.